بە قەناعەتی من شەڕی پەکەکە بەڕاستی زەرەر لە هەموو کوردەدا نەکا لە پەکەکە، لەبەرەوەی هەر چوار پارچەکەی بەڕاستی ئومێدی گەورەمان بە پەکەکەیە. بەڕاستی ئەوان بۆ ژیانی خەڵک تێکۆشن، بەڕاستی ئەوان لە هەوڵدان خەڵک هەر چوار پارچەکە ڕزگارکەن. بەداخەوە پارتی بە هەوڵێکی داگیرکەری تورکیا بەتەمای شەڕی پەکەکە بکات. بە دڵی من، بەڕای من ئەم شەڕە نەکا نەخوازراوە، چونکی ئەمانە بەکرێگیراون. نابێت ئەو شەڕە بکەن، ئەو شەڕە لە مەسڵەحەتی کوردا نییە. هیوادارم ئەو لایەنانەی تریش گوشار خەنە سەر پارتی ئەم شەڕە نەکات، لەبەر ئەم شەڕە زەرەری بۆ کورد هەیە، بۆ هەر چوار پارچەکە. لەبەرەی تورکیا و ئێران دژی کوردن، دوژمنی کوردن، ئەمە لە ئەوەڵەوە هەر وا بووە، ئیتر ئەمانە چاویان بە کورد هەڵنایەت. هیوادارم پارتیش بە خۆیان بچێتەوە. ئەوە پارتی بەڕاستی ئەمەگە شەرمەزارە بەردەم خەڵکی کوردستانە لەبەرەی شەڕی ناخۆی کرد. لایەنانەی کە هەوڵەدەن هەموو لایەنەکان یەک دەنگ بن، بەڕام بەڕای من ئەمانە بەکرێگیراوی تورکیان، هیوادارم بە خۆیان نەبچنەوە، چونکی کورد دەمێکە تێکۆشێت، هەوڵەدات کە یەک دەنگ بین، هیوادارم بە خۆیان نەبچنەوە، خەڵکی تر جەرگسوزاو نەکەن وەک من، لەبەرەی پارتی ناهەقی زۆر کردووە لە کورد، بە دەرەجە یەک لە من بە نوێژی نێوەڕۆ مناڵێکی منی شەهید کرد، بەڕاستی ئەوەم قەت لە دڵ دەرناچێت، چونکی پارتی باکی نیە، بەڕای من پارتی بە خۆیا بچێتەوە چوکی خەڵکێ زۆر زۆر توڕەیە لە پارتی بە دەرەجە یەک. دڵنیا بە پارتی شکست دێنێ چوکی پەکەکە ڕاستەقینە خەبات دەکات بۆ هەر چوار پارچەکە نەکات بۆ بڵێن بۆ تورکیا بۆ ئەوە پەکەکە لە بەرژەوەندی هەموو خەڵکا ئیش دەکات پەکەکە بێ نان بێ ئاو بێ پارە بێ مەعاش لەو شاخەیە هەوڵەدات هەر چوار پارچەکە ڕزگار کەن نەکا تەنیا بۆ خۆیان بن بۆ هەموو خەڵک هەوڵەدەن. دەرەجە یەک هەموو کەس زەرەرەکات نەکا هەر پەکەکە و پارتیش خۆشی زەرەرەکات. شی پەکەکە بەڕای من ڕقی لە پارتیش نییە، ڕقی لە کەس نییە، پەکەکە هەوڵەدا بۆ هەر چوار پارچەکە نەکا بۆ ئەوە، بەڵام شەڕەکە هیوادارم پارتی بەخۆیان بچێتەوە ئەم شەڕە نەخوازراوە دروست نەکا، بە کرێگیراوی تورکیا نەکا، لەبەروی مەسڵەحەتی تورکیا لەگەڵ پارتیا بە دەرەجەیەک بەسراوە بەیەکەوە، بەڵام ئەم مەسڵەحەتە بپسێنێت و ئەو حکومەتی عێراقی سکاڵا تۆمار کەن نێودەوڵەتی هەیە. وەکو کەسوکاری شەهید ئەدهەم کە لە مانگانی پێشوە لە خۆپیشاندانەکانی چەمچەماڵ شەهید بوو بە دەستی جەلادەکانی پارتی، ئێمە بە هەموو شێوەیە شەڕی براکوژی ڕەتدەکەینەوە، شەڕی ماڵوێرانییە. داوا لە هەموو لایەنەکان ئەکەین، داوا لە هەموو کەسایەتیەکان ئەکەین، هەموو لە پەرلەمان، ئێمە پەرلەمانمان هەیە کە ئێستا لەلایەن پارتیەوە دەستی بەسەرا گیراوە، نایەلێ هیچ قسەیە بکات، داوا لە پەرلەمان، لە خەڵک، لە هەموو لایەنە سیاسیەکان ئەکەین کە بە هەموو شێوەیە ڕێگری لەم شەڕی براکوژیە بکەن، شەڕی ماڵوێرانیە، پارتی هەر لەوەتەی هەبووە جاشی ئەم وڵات و ئەو وڵات بووە، شەنگالی فرۆشت، هەر ڕۆژە و ڕۆڵەی کەسێک ئەکوژێ، کورد ئەکوژێ، بەس ئەزانێ کورد بکوژێ، بووەتە کەواسووری ئەم دەوڵەت و ئەو وڵات ئەیانهێنێ بۆ سەر کوردستان و جەرگی دایکان ئەستێنێ. ئەمە دژی مافی مرۆڤ و مافی تاکە کەسە، یەعنی ئەمە پارتی ئەمە ئیشی یەکەم جاری نییە، ئەمە لە سەرەتای دروستبوونەوە دژی کوردە، دژی کوردستانە. ئێمە بە هیچ شێوەیە لەگەڵ شەڕی ناوخۆیان نین، شەڕی ماڵوێرانییە، شەڕی براکوژی ماڵوێرانییە، یەعنی ئەو هێرشەی تورکیا ئەیکا بۆ سەر گەریلا و پەکەکە، پەکەکە هێزێکی بەرگریکار و هێزێکی نیشتیمانییە، بەس پارتی هێزێکە کە بە دەست تورکیاوە بە قسەی تورکیا جولێتەوە. ئەوان براکەی منیان لە ناوخۆیان کوشتووە، نەیانتوانێت تا ئێستا فیشەکە بنێن بە سوپای تورکیاوە. داگیرکاری دنیای کردووە لە زاخۆ، لە دهۆک، لەو شوێنانە نەیانتوانێت فیشەکە بنێن بە سوپای تورکیاوە، بە جوندێکی تورکیەوە کە وڵاتەکەمان داگیرەکە کە بەڵام لێرە بچووکترین دەنگی ناڕازی هەبێ چەندین گەنجمانیان کوشتووە. بۆ نمونە براکەی من کە کوشتویانە و ئێستا بکوژەکانیان داڵدە داوە. ئەو کەس و لایەنانەی کە پشتگیری پارتی ئەکەن و بە شان و باڵ پارتی هەڵەدەن و تەقەی بۆ ئەکەن و خەڵکی لەسەر ئەکوژن، با بڕن لە بادینان و لە زاخۆ و لە دهۆک و لەو ناوچانە دژی تورکیا شەڕ بکەن و نەیەلن داگیر بکرێ و دارەکان ببڕێتەوە. بەرخۆدانەکەیان بۆ کوردە، بۆ کوردستانە، بەرگریکارن، نایەلێ ئەگەر گەریلا نەبێت بە دوو ڕۆژ تورکیا کوردستان داگیرەکا و ئەبێ هەموومان بە تورکی قسەکەین.